ئای ماندی بوویمە لەو ژینەی دەمرم دەعەسێمەوە ئەو جارەیان دواجارە و ناترسی گەر نێمەوە. ئای ماندی بوویمە لەو ژینەی دەمرم دەعەسێمەوە ئەو جارەیان دواجارە ناترسی گەر نێمەوە. سەفەر دەکەم مەزیزم دەڕۆم ناگەڕێمەوە سازوان چاوەڕوانمەوە بەهاردا بێ بێمەوە لەوە ناسێ چیتر لەگەڵ تا بدوێمەوە. بەدبەختی شانی گرتوم ڕۆژ بە ڕۆژ دەشێمەوە هێندە یاوێت تەیغەمم لەناو غەم دەتوێمەوە. تەمەنای مردن دەکەم لە ژیانم دەکشێمەوە وایە ڕۆژێ هەزار جار لە تۆ دەپاڕێمەوە. ماندوو بووم لەو گەردوونەی کەینێ دەعەسێمەوە شادی کاک حەسەنیە تازە لێ نەکشێمەوە لەگەڵ ئەو کاک حوسێنەی دەیڵێم و دەیڵێمەوە. ئیشاڵە سەرفرازن لە خوای دەپاڕێمەوە لە خوای دەپاڕێمەوە. ئایم شەو دڵ لە سینەدا بۆچی واورد و خاشە واز دەکەم کە تووڕەمە و تووڕەیەم نەباشە. نەفرەت دەکەم لەو کەسەی بە درۆ بمکات چەواشە یەکێ خیانەتم لێ بکا من بۆی نابم بە ماشە. لەگەڵ ئینسانی سفرە هەرچی بکەی بەلاشە یەکێ خیانەتی لێت کرد ئەتۆش ڕەژی بتراشە. لەدەستدام ژینە تاڵەی خەڵکی هەمووی عەشاشە ژیان هێندە ناخۆشە بەخوای بەس مردن باشە. لە گۆڕەکەت بە تەنیای شێت دۆستە و شێت ولاشە پارە و ماڵ و سامانت هەر سێ مەترە قوماشە. زەکەریا شێخانی لەگەڵ بەندەی ولداشە شاڵا و هەنارەی شاد بێ ئەو کوڕە باشە. بۆ کاک نیزام شێخانی دوایێ نەڵێی عەیاشە سا دەیڵێم با ڕەو لە واشە. ئای خوای ئینسانی سفرە و زوو لە ناوچێ و لە بن بێ هەر کەسێ خیانەتکارە خوایە بەشی مردن بێ. دۆستاتی یەکێک بکا کە تۆی لەلا مەزن بێ نەک لە خۆشی لەلات بێ لە تەنگانەی لێدون بێ. لەسەرەوە دۆستت بێ لایە بنەوە دوژمن بێ هەزار نەعلەت لەو کەسەی خاین و درۆزن بێ. زەکەریا شێخانی حەز ناکەم لە من ون بێ شاڵا و هەنارەی دوژمنی تۆ لە بن بێ. هیچ کەسێکم نەدیتیا وەک نیزامی مەزن بێ سەرهەنجی تادان و سەرهەنجی تادان و حەز ناکەم لە من ون بێ. کاک سەرەنگ تادان و حەز ناکەم لە من ون بێ. ئای سارەی من هەر مردنە ئەو دڵم مەنزن ئەنزنە و هێندەم غەم لە دڵیدایە دەریایەکی بێبنەم. لەبەرچیان نازانم هەموو کەسم دوژمنە دۆستاتی هەرچێ دەکەم کلاپچی و درۆزنە. قەسای دۆستەکانم ڕێگای ڕاستیم لێونە و شادی کاک حەسەنیە برای عەزیزی منە لەگەڵ ئەو کاک حوسێنەی لەکنم بەندەی مەزنە. شێخ سەلام هەنارەی دەکشێرمم لە منونە یادی شێخ سەلامی لەکنم بەندەی مەزنە. کاک ئەڕکان لێرەیە باشەک بەنسی دوژمنە شادی کاک ئالانی برای عەزیزی منە. ئای دووبارە ماڵی دڵم خەم و خەفەت دایپۆشی. لە دەستدەم ژینە تاڵی تووشت دێ سەد نەخۆشی، ژیان ئەوەندەی خۆشە کاتێ مەست و بێهۆشی، عەز دەکەم هەموو عومرم بەرمە سەر بە سەرخۆشی، دەمبینی ڕەنگم زەردە وا دایگرتوم خامۆشی، کامە لە دۆستەکانم زۆری بۆ بە پەرۆشی، ڕۆژەک دادێ زێد دێڵێ زوخاوت پێ دەنۆشی، باکم بە دوژمن نییە دۆستی خۆم دەمفرۆشی، ساڵیادی حەسەنیە بیبینم بە دڵخۆشی، شادی کاک حوسێنی نەیبینم بە ڕەشپۆشی، شێخ سەلام هەنارەی مەردانە تێدەکۆشی، شادی شێخ حەمزەیە بۆی ناڵێم بە خامۆشی، لەگەڵ شێخ ئەحمەدی نەڵێی لێم فەرامۆشی، شادی شێخ ئەحمەدیە و نەڵێی لێم فەرامۆشی. من ئازادیم پێ خۆشە و دەڵێی باشتی خوایە، لای گەڕەشی ئازادی چیژی زۆر جوانی تیایە، خۆزگە لەو کچە جوانانە ئەمنیش دۆستێکم وایە، ئەو زەدەم بۆ خۆشبەختم عومرم نەچوایە بەزایە، بەسڵامەتێ حەسەنی دۆستەکی بەوەفایە، لەگەڵ ئەو کاک حوسێنەی شاد من لەو زووتە برایە، تایەفەی هەنارەیە کەسی دەرەقەت نایە، بە یادی شێخ سەلامی کوردی ڕوکنی دنیایە، ئەو ئەرکانم خۆش دەوێ ئەو ئالانە لە دوایە، هەر پایەدار بێ ئالان با نەڵێ ناوم نایە، بۆ سەرهەنجی تادانۆی دەستوریان لەسەردایە، ڕامی یاخی نەدوێنم ئەو لەو مەجلیسەیدایە، ئەرکانی شێخ ئەمزەتی وەک بابی بێ هاوتایە، هەر پایەدار بێ ئارام دۆستەشی بە وەفایە، لەگەڵ ئەو کاک حەسەنەی ئەو زووتە ئامۆزایە، لە یەک نەبن خودایە. هاوار و داد بە ماڵم ئەو دڵم مات و مەلوولە، بەسەر من لای لەبارێ هەرچی فتنە و فزوولە، پێرە شەو سەعات 12 دانیشتبووم بێزوولە، فەیسبووکم کردەوە لە خۆڕەزەوم قوولە، شەوانە ئامەزیاخی بە فەیسبووک مەشغولە، لە بەرنامەکەم بوار پڕ قسەی نامەعقولە، لە خۆڕا پێم دەوەڕن سەد سەگ و تاژی و توولە، چوومە ناو پڕۆفایلی یەکی پیسی شەموولە، چاوزەقێکی ناشیرین منداڵێکی قژلوولە، چی بکەم کەسی وا هەیە لە بێ ئەخلاقی فولە، شەوانە خۆی زەو دەکا نەشەی سۆڕێک عولە، لە ژیرفانی شک نابا هەرچێشی پارە و پولە، دێ بەم و بەو دەوەڕێ ڕووی ڕەش بێ ناعەزولە، گوناعە جنێو بدرێ بە هەرچی پیاو ماقولە، هەرچی دەردێ لە زارم هەر هەمووی بە ئوسولە، گەر ئەخلاقم چاک نەبێ خۆم ناکەم بە پەپولە، با نەڵێن ئامازیاخی بۆ وا لە تەنازولە، ڕووبەڕووی دوژمنانم دەبم بە گەردەلوولە، بۆ زەکەریا شێخانی پیاوانە و بە ئوسولە، کات بێ سەرهەنگ تادانۆ شاد بێ سەرهەنگ تادانۆ، دایمە بازاڕی فولە، لەگەڵ ڕەهێڵ فیرلەندی ئەو شۆکەتی مەزولە، شاڵاوی هەنارەی بۆ ئەمات و مەلوولە، بۆ کاک نیزام شێخانی دەبمە دۆشکەی دوولوولە، بە یادی شێخ سەلامی نەمری ئەو پیاو ماقولە، نەمری ئەو پیاو ماقولە. هاوار و داد بە ماڵم غەریبم پەرێشانم، سیم لێ دەکەی باوانم بەبێ باڵات ناتوانم، دوێنێ چاوم پێکەوت ئاگر بەربوو لە ژیانم، ساچی چۆنیم لەگەڵ کرد پێم بۆ بۆ لایە ژوانم، شەو و ڕۆژ لە یادی تۆم خەو ناچێتە چاوانم، چاوی تۆم لێ دیار نەبێ غەریبم بەستە زمانم، خۆشەوێ ئامێزم دەست بایەخێ سەر شانم، با بدە تۆم ناداتێ من چی لێ بکەم نازانم، هێندە سوێند و قەسەمە سوێند بە دین و ئیمانم. بێت وەکسە بۆم نەبی لە ژیانم پەشیمانم لە ماڵێ داینەنیشم بە شەرەف بۆ ویزدانم خەریتەی لە خۆم نادەم فەنجی ناکەم لە شانم بۆ ئەمەی مام زەلیلی لێک دەدەم بەندەکانم ئەحمەدی مام زەلیلی خۆشم دەوێ وەک ژیانم بۆ حەسەن و حوسێنی هەرەنگۆن پشتیوانم بۆ حەسەن و حوسێنی دانیشت و شان بە شانم بە یادی مام مۆفەقی دەیڵێمە تا دەتوانم هەر پایەدار بێ یوسف مەمنونی کاک گەیلانم پایەدار بێ کاک نێچیر دۆستی بەدڵ و بەژیانم ئارامی عازی مەزید لە لوتفی تۆ دەڕوانم لە لوتفی تۆ دەڕوانم. ئای لە قەڵاتی هەولێرێ زۆر بڵند و بەر سەفایە بە دووربینی دەڕوانم ئەو گوڵمە بەر چاو نایە نووستووە لە نێو گوڵاندا گوڵ پێی ناکەن بەقایە دوێنێ قەولی پێدابوو بێتە دەرچی وێڵایە ئەوڕۆ بۆم نایەتە ژوان عەزایب لەوەیدایە شادی کاک حەسەنی حوسێنی لەگەڵدایە هاوکاری مام ڕەشیدی ئەو بیلالە لە دوایە ئارام هەنارەی دۆستەشی بە وەفایە هاتووە بە خێری لێنم شادی عەمە ئاغایە بۆ عەمە ئاغایە ڕەنجی نەچێ بەزایە. ئای سەرڕەشت و سەقز و بانە بۆ سایەکت هەرزانە هەڵاتن عەوتەوانە گرتم گۆزەم پێدانە لە تارانێ بۆ لێنم دۆم لیوانە و زەنجانە یاخوا عەمرم نەمێنێ بۆ زولفەی لەم مەشانە بۆ حەسەن و حوسێنی ساڵ یادی هەردووکیانە ئارامی عازی مەزید ئەو شۆ لێرە میوانە ئەو ئارامەم خۆش دەوێ ئەو ژیتەیەی لێ جوانە دووبارە بۆ ئارامی بۆی دەڵێم بەو چاوانە لێرە کۆتایی لێنم پێم وە کاتی پایانە پێم وە کاتی پایانە.